8 ساڵە ئەم فیستیڤاڵە بەردەوامە، هیوادارم ئەمیش وەکو گەلاوێژ هەر لە بەردەوامییا بێ، چونکە ئەمەش سیمایەکی جوانی شاری هەڵەبجەیە کە گەنجانی با بڵێین پارچەکانی کوردستان، شارەکانی کوردستان کۆ دەکاتەوە. خۆی لە خودی خۆیا ئەمە وەکو جەژنێکی ئەدەبی وایە. و چۆن لە سلێمانییە ساڵانە فیستیڤاڵی گەلاوێژ ئەکرێ و بۆ هەشتەمین جاریشە لێرە فیستیڤاڵی گەنجان ئەکرێ بۆ شیعر. ئەمە خۆی لە خودی خۆیا ئەوەمان بۆ دەرخا هەڵەبجەش هەر شاری بێجگە لەوەی کە شارێکی ئاشتییە، شارێکی ڕۆشنفکر بووە. گەر ئێمە مێژووی شاری هەڵەبجە هەڵڵێینەوە هەر لە کۆنەوە هەتا ئێستا، ئەوسا لە کۆنا پێیان وتووە باخچەی شاعیران. هەموو ئەو شاعیرە گەورانەی کە لە مێژووە دەرکەوتوون، هەموو ئەو شاعیرە گەورانەی کە لە قۆناغەکانی پێشووی شیعرا هەبوون، وەکوو گۆران و وەکوو وەلی دێوانە و ئەمانە هەمووی لە حەوزەی شارەزنالی و لە حەوزەی شارەزوورا پەروەردە بوون و گەورە بوون. وەکوو تایەر بەگ و ئەحمەد موختار جاف و دوای ئەوەش نەوەیەکی تر هات وەکوو دڵشاد عومەری کاکی و جەباری حاجی کەریم خان و کۆمەڵێک، یەعنی من ئەتوانم بڵێم کاتی خۆی هەڵەبجە پێ وتراوە باخچەی شاعیران، لە سەردەمی حیزبی بەعسا پێیان وت باخچەی شاعیران، چونکە هەفتانە لەم شارەیا کۆڕە گیرا، ئێمە مناڵ بووین ئەو کاتە، بەڵام بیرم دێ کە ئەم شارە ناوی باخچەی شاعیران بووە و ئەم فیستیڤاڵەش کە ئێستا کۆمەڵێ شاعیری گەنجی کۆکردووەتەوە، من پێم وایە ئەمەش هەر پاشماوەی ئەو کاتەیە، شیعری هەڵەبجەش هەر ئاوەدانە بە شیعر و بە هونەر، من ئەتوانم بڵێم ئەوەی ئەم شارەیش هیچ وەختێ لە شارەکانی تر کەمتر نییە، هیوادارم ئەم فیستیڤاڵە پەرەی پێ بدرێ، ساڵانە نەک هەر شیعر، بەشی چیرۆک و لێکۆڵینەوەشی تیا بکرێ، بۆی زیاد بکرێ. بە نیسبەت ئەم فیستیڤاڵەوە تەماشاکەم ئافرەت کەم بەشداری کردووە، هیوادارم ئافرەتان ئەوانیش دەست بەنە نووسینی شیعر، چونکە ئەچی بۆ میلەتێک، ناو میلەتێک ئەگەر ئافرەتەکانی لە کوێوە دەست پێکەی؟ لە ئافرەتە ڕۆشنفکرەکانیەوە. ئەگەر ئەو میلەتە ئافرەتەکانی ڕۆشنفکر بوون، ئەو میلەتە ئافرەتەکانی شاعیر و نووسەر بن، ئەو میلەتە ئەومان بۆ گەینێ، ئەو میلەتە خاوەن شارستانیە، ئەو میلەتە مێژوویەکی هەیە لە نووسینا، بەڵام بەداخەوە لەم فیستیڤاڵە ئەگەر ئافرەتێ دوان ئەبینین یا ئەوانە ئەبینین کەم یەن بۆ ئەم فیستیڤاڵە، هیوادارم ژنانیش ئافرەتانیش هەوڵێک بدەن قەڵەمێکی جوان بن، هیچ وەختێ ئافرەت کەمتر نییە لە پیاو، چونکە شیعر و نووسین ڕەبتە بە چییەوە؟ بە هزرەوە، بە خەیاڵەوە نەک بە هێزەوە. بڵێنی ترەوە هەر پیاوە هەر پیاوە توانێ شیعر بنووسێ، نەخێر ئافرەتی چاکیشمان هەیە شیعر دەنووسن، هیوادارم ئافرەتان ئەو قەڵەمە جوانە بن پێشەنگ بن لەم فیستیڤاڵەیا.